دەستوری ئیقلیمی عەشق لە نزیکترین دووریدا جێت دەهێڵم تا لە دوورترین نزیکیدا بتبینمەوە. لە نزیکترین دووریدا جێت دەهێڵم تا لە دوورترین نزیکیدا بتبینمەوە. تا لە دڵم نزیکتر ببیتەوە زیاتر ون دەبیت. تا لە ڕۆحم دوورتر بکەویتەوە زیاتر لەگەڵیدا دەبیتەوە بە یەک. لە ناو ئیقلیمی عشقدا نزیکترین ڕێگا بۆ شاری دڵ دوورترینیانە. دوورترین هەوار لە ماڵی ڕوحەوە نزیکترینیانە. ئێرە سەرزەمین نییە. تەنانەت ئێرە نیشتیمان ئەفسانەییەکەش نییە. لێرە تا زیاتر لێو بنێی بە لێومەوە و شەرابی ناو پیاڵەی دڵت زیاتر بڕژێتە ناو دڵمەوە هوشیارتر دەبمەوە. لێرە تا زیاتر خەمی دووریت بمگرێ دڵم ئاوەدانتر دەبێتەوە. ئەمە ئیقلیمی عشقە، ئەمە سەرزەمین نییە. ئەمە ئیقلیمی عشقە، ئەمە سەرزەمین نییە. ئێرە تەنانەت ئەو خاکە نییە باوانەکانمان ڕەشماڵی تیا هەڵدەدەن و دەیکەن بە هەوار. لێرە تا دوور بکەویتەوە نزیکتر دەبیتەوە. لێرە تا دوور بکەوینەوە نزیکتر دەبینەوە. تا نزیک بکەوینەوە دوورتر دەبینەوە. من لە نیشتیمانەکەی خۆم لەو پەڕی خەمەوە جێ دەهێڵم. لێرە لەو پەڕی مەستیا دەتبینمەوە. ئێرە هیچ نیشتیمانێک نییە. گەر ڕۆحت گەیشتە ناو سنوورەکانی، ویستت لە شتێک، لە ماڵێک، لە کانییەک، لە دڵێک نزیک ببیتەوە، تا دەتوانی لێی دوور بکەوەرەوە. تۆ لە دوورترین خاڵدا لە ناویدا نیشتەجێ بوویت. ئێرە ئیقلیمی عشقە. ئێرە خۆشترین ئاووهەوای هەیە. ئێرە لە هەموو باشتەکانی سەر زەمین لەبارترە، کوێستانترە، گەرمێنترە بۆ هەڵدانی ڕەشماڵی خێڵەکەمان. ئێرە ئیقلیمی عشقە. ئێرە خۆشترین ئاو و هەوای هەیە. ئێرە لە هەموو باشتەکانی سەرزەمین لەبارترە، کوێستانترە، گەرمێنترە بۆ هەڵدانی ڕەشماڵی خێڵەکەمان. وەرە، وەرە ڕەشماڵەکەت لە نزیکترین خاڵی ڕەشماڵی دڵمەوە هەڵدە، تا بکەویتە ناو دوورترین ڕەشماڵی دڵم و تا لە خێڵی خێڵخانەی خەمان ونت کەم و هیچ چاوێک نەتدۆزێتەوە تەنانەت چاوەکانی خۆشت. تۆ لە نزیکترین خاڵدا دەستت لە دەستم بەردە. تا لە دوورترین مەودادا بکەویتە ناو ئیقلیمی دڵم من نزیکترین دووریم لە تۆوە تۆ دوورترین نزیکیت لەمنەوە من و تۆ لەو پەڕی بە یەک نەگەیشتندا بە یەک دەگەین هیچ تاوانێکی منی تیا نییە تووڕە مەبە ئەمە دەستووری ئیقلیمی عشقە. خۆوتن شاری دووەم یەکەم گوناهی من وەک ئادەم ئەوە نەبوو کە دەست بۆ بەری درەختێک بەرم هی خۆم نەبێت. یەکەم گوناهی من وەک ئادەم ئەوە نەبوو کە دەست بۆ بەری درەختێک بەرم هی خۆم نەبێ یەکەم گوناهی من ئەوە بوو کە خۆمم وت خۆوتن گەورەترین گوناهە کە مرۆڤ دەرهەق بە خۆی دەیکات. من بۆ یەکەم جار کە خۆم خستە ناو زمانەوە زمانم لە سەرتاسەری مەملەکەتدا قەدەغە کرا. من یەکەم جار کە یارم بە زارمدا ڕابوارد، مەحوی داوای لە یار دەکرد بۆ جارێک ڕایبوێرێ بە زارا. یار مەحوی بە هەناسەیەک مەحو کردەوە. من یارم بە ئایەک خستە ناو زمانەوە. من کە خۆمم وت، ئەوان وتیان گوتنی دنیا وێران دەکا، ئەوان وتیان گەر جارێکی تر خۆی بڵێت جیهان دەگاتە قامی قیامەت، بەر لەوەی ئەو خۆی بڵێ دەبێت خەیاڵی بەتاڵ بکەینەوە لە خۆی، دەبێت ئەو زمانەی لەبیر بەرینەوە کە خۆی پێوت. ئەی هاوڕێی نەوتراوم، من ئەو کاتە توانیم ئێوە بڵێم کە تووشی گوناهی خۆوتن بووم. دەبێت ئێوەش تووشی ئەم گوناهە ببن تا من بڵێم. مرۆڤ کە خۆی وت، لەناو خۆوتندا دەتوانێ ئەوانەش بڵێت کە ناوێرن خۆیان بڵێن. من ئێوەم بە زاری خۆما ڕابوارد تا ئێوەش فێربن خۆتان بە زاری خۆتانا ڕابوێرن. ڕۆحی کەس لەسەر زمانی یار نافڕێ. مەحوی دەویست یار ڕۆحی بخاتە ناو ڕستەیەکەوە، یاریش دەیویست مەحوی بگەڕێنێتەوە بۆ ماڵی بوونی، یار چاوەڕێیە بێتە ناو زمانی مرۆڤەوە. یار چاوەڕێیە زمانی قەدەغەکراوی ڕۆح بکات بە دوا مەنزڵگەی خۆی. ئەی دۆستی نادیار، وەک من خۆت تووشی گوناهی خۆوتن نەکەیت. با بە ناوی یارەوە لە خاچێکی سەراوکەوتووت نەدەن. خۆوتن گەورەترین گوناحە، تکات لێ دەکەم من کردم تۆ نەیکەیت. خۆوتن مەزنترین ئازادییە، تکات لێ دەکەم. وەک من خۆت بڵێ. خۆتم گەورەترین گوناهە تکات لێ دەکەم من کردم تۆ نەیکەیت خۆوتن مەزنترین ئازادیە تکات لێ دەکەم وەک من خۆت بڵێ با لە ناو ئازادیدا بە یەکتر شاد بینەوە. خۆ وتن مەرگە لە ناو ئازادیدا. مرۆڤ تا خۆی نەڵێت نابێت بە مرۆڤ. مرۆڤ تا خۆی نەڵێت نابێ بە مرۆڤ. مرۆڤ تا خۆی نەڵێ کەس بەر کەس بەردبارانی ناکا. مرۆڤ تا خۆی نەڵێت نابێت بە مرۆڤ مرۆڤ تا خۆی نەڵێت کەس بەردبارانی ناکا ئەوەی خۆی بڵێت بەشی یا دارە یا بەرد. نەکەی ئەی دۆست هەڵە بکەیت و خۆت بڵێیت. نەکەی بەرگەی داروبار نەگریت نەکەی ئەی دۆست هەڵە بکەیت و خۆت نەڵێیت نەکا بەرگەی تاریکترین بەهەشتی مرۆڤ نەگری. نەکەی ئەی دۆست هەڵە بکەیت و خۆت بڵێیت نەکا بەرگەی دار و بار نەگریت نەکەی ئەی دۆست هەڵە بکەیت و خۆت نەڵێیت نەکا بەرگەی تاریکترین بەهەشتی مرۆڤ نەگری. خۆت بڵێ چونکە خۆت نەڵێی ناتوانی دۆستەکانت بڵێی خۆت بڵێ لەناو خۆوتندا دەتوانی گەورەترین نهێنی شاراوەی خودا بڵێیت مرۆڤ گەورەترین نهێنی شاراوەی خودایە ئەوەی بتوانێ مرۆڤ بدۆزێتەوە خوای دۆزیوەتەوە ئەوەی بتوانێ خوا بدۆزێتەوە مرۆڤ ون دەکات تا خۆت نەڵێی مرۆڤ نادۆزیتەوە تا خۆت نەڵێی خوا نادۆزیتەوە. خۆوتن لە یەک کاتدا هەم مەرگە هەم ژیان مرۆڤ لە نێوان مەرگ و ژیانە پیاسە دەکا خۆت بڵێ با ببیت بە مرۆڤ خۆت بڵێ تا مرۆڤ بدۆزیتەوە. مرۆڤ بزربووترین بوونەوەری ناو گەردوونە. خۆت بڵێ تا گەردوون بدۆزیتەوە. سڵاو لە ڕۆحت ئەی دۆست. ڕێگە بدە با ڕۆحت خۆی بڵێ. ڕێگە بدە با جەستەت با بیبات و لەناو خۆیدا بیکا بە تەپوتۆز، ڕێگە بدە لە جەستەی کون کونبووی شمشاڵێکەوە وەک ئایەتێک لە ئایەتەکە ئایەتە دڵگیرەکانی داوود ڕوحت بتکا بە گوتن. تا جەستەت ئاوێتەی با نەبێ ڕوحت لە ئاوازێکی غەمگینا ناتکا بە گوتن. ئەی دۆست ڕێگە بە خۆت بدە تا خۆت بڵێ تا خۆت خۆت نەڵێ تۆ من ناناسیتەوە من لەگەڵ تۆدا لە هەمان گوتندا کە لە کاتی خۆوتندا دەیڵێیت من لەگەڵ تۆدا دەنگێکی خەمگینی ناو ئەم پەیڤەم کە لە کاتی گوتنی خۆتا بەزارتدا ڕادەبورێ بە خۆ وتن وتن دەبێ بە کەلامی خودا، بە خۆ وتن وتنت دەبێ بە لۆگۆس، بە خۆ وتن وتن دەبێ بە نەژادی هەموو بوونەوەرە دیار و نادیارەکانی ناو گەردوون، بە خۆ وتن. بە خۆ وتن وتنت دەبێ بە کەلامی خودا، بە خۆ وتن وتنت دەبێ بە لۆگۆس، بە خۆ وتن وتنت دەبێ بە نەژادی هەموو بوونەوەرە دیار و نادیارەکانی ناو گەردوون، بە خۆ وتن وتنت دەبێ بە سەرەتای سەرەتاکانی بوون. خۆت بڵێ تا ژیان دەست پێ بکات. خۆت بڵێ تا خودا لایەکمان بەلادا بکاتەوە. پارچەی سێیەم یارین سەبر بگرە تا خودا دەگەڕێتەوە. یارین ئەوە چی هەراسانی کردوویت؟ بۆ ترس گەمارۆی دڵتی داوە؟ یارین لە هیچ مەترسە و ئارامت هەبێ. ئەم ترێ ڕەشەی عەشق ساڵانێکی لە مانەوە دەوێ لە ناو کوپەی قوڕینی تەنیاییدا تا لە خڵتە پاک بێتەوە و ببێ بە شەرابێکی بێگەرد. یارین ئارامت هەبێ ئەم مشتە لە چڵوچێ و سووتانێکی زۆری دەوێ تا ئاگرەکەی ببێ بە نوورێکی خودایی. یارین ئارام لەسەر دڵت بگرە ئەم دووریەی نێوان دڵەکان ساڵانێک لە دەربەدەری و کۆ بە کۆ ڕۆشتنی دەوێ تا ببێ بە یەکبوونێکی هەمیشەیی یارین سەبرت هەبێ ئەم عشقە چەندەها خەڵوەتی دەوێ تا ببێت بە ئیمان ئەم مشتە خۆڵە ئۆقیانووسێ ئاوی دەوێ تا ببێت بە ئینسان. یارین سەبرت هەبێ ئەم عشقە چەندەها خەڵوەتی دەوێ تا ببێ بە ئیمان. ئەم مشتە خۆڵە ئۆقیانوسێ ئاوی دەوێ تا ببێت بە ئینسان. پەلەی چی تەیارین سەبرت هەبێ دڵ ملیارەها تەزووی ئاگرینی دەوێ تا ببێت بە مۆسیقا سینەت بێ ئەژمار لێدانی دەوێ تا ببێت بە دەف ئیتر پەلەی چیتە یاریم سەبر بگرە تا خودا دەگەڕێت. مەحاڵی عشق ئەی ژن من چیم دەوێ لە تۆ ئەی ژن من ئەو ناز و نیعمەتەی تۆم ناوێ کە شەریعەتەکان حەرام و حەڵاڵی دەکەن لە من من نیعمەتێکم لە تۆ دەوێت شەریعەتەکان نەیان خستبێتە ناو دەستوری حەرام و حەڵالەکانەوە دادگا کان پێویستیان بە پاسەوانکردنی پاسەوانی کردنی نەبێت خێڵەکەت وەک پەڵەیەکی ڕەش بە ناوچاوی خۆیەوە نەیبینێ. ئەی ژن من چیم دەوێ لە تۆ؟ ئەی ژن من ئەو ناز و نیعمەتەی تۆم ناوێ کە شەریعەتەکان حەرام و حەڵاڵی دەکەن لە من، من نیعمەتێکم لە تۆ دەوێ شەریعەتەکان نەیان خستبێتە ناو دەستووری حەرام و حەڵاڵەکانەوە، دادگاکان پێویستیان بە پاسەوانی کردنی نەبێ، خێڵەکەت وەک پەڵەیەکی ڕەش بە ناوچاوانی خۆیەوە نەیبینێ. ئەی ژن من چیم دەوێ لە تۆ؟ من دەبمەوێ لەگەڵتا بچمە ئەو دیوی ئەو سنوورانەی شەریعەتەکان لە شکانیان دەترسن. من دەمەوێ لەگەڵتا بەناو حەرامەکانا بڕۆم بەبێ ئەوەی پەنجەم بەر سێوێکی باخە قەدەغەکراوەکانت بکەوێ، من دەمەوێ بەلای ئەو گۆزە شەرابەدا بڕۆم کە لە لێوانتەوە وەک ئاوی کانییەکی شیرین دەڕژێ بەبێ ئەوەی خوتوورەی نۆشینی بە دڵما تێپەڕێت. من چیم دەوێ لە تۆ؟ من چیم دەوێت لە تۆ من نیعمەتێکم لە تۆ دەوێت خۆم لە تۆ تۆدا دۆزیومەتەوە من نیعمەتێکم لە تۆ دەوێ. موشەریعەکان نەیان چەشتووە تا حەرامی کەن، پاسەوانەکانی دەوڵەت نایبینن تا پاسی کەن. عادەتێکی بەد نییە تا عورفی خێڵەکان بە خوێن سنوور بۆ دووپاتبوونەوەی بکێشن. من چیم دەوێ لە تۆ؟ من کە لە سەفەرێکی دوور دەگەڕێمەوە، دەمەوێ بەر لەوەی پێم بگاتە سەر زەمینی نیشتیمان، بێم سەرێک لە ماڵیەوە بدەم و لە بن دارتووەکەی حەوشەکەتان دانیشم و تۆش بە پیاڵە چایەک و جامێک ئاوەوە بێی لەگەڵما دانیشیت و هیچ نەڵێیت. من چیم دەوێ لە تۆ؟ من دەمەوێ ئەو شەوانەی کە تەنیایی هەموو گیانم داگیر دەکا بێیت بۆ لام و بچین لەسەربان لەسەر بان گردێنەکە تا بەیانی دانیشین و هەر یەکەمان بە بێدەنگی ئەستێرەکانی خۆی بەسەر کاتەوە. من دەمەوێت تا بەربەیان پێکەوە بین. باوکت هیچ وەسوەسەیەک نەکەوێتە دڵیەوە. دایکت دڵی لێمان کرمێ نەبێ. من چیم دەوێ لە تۆ؟ من دەمەوێ ئەو کاتانەی کە عەشق لە پەل و پۆم دەخا تا بەیانی بە دیار سەرمەوە دانیشیت. بەبێ ئەوەی خەمی ماچێک ئارامیت لێ ببڕێ من چیم دەوێ لە تۆ؟ من چیم دەوێ لە تۆ؟ من دەمەوێ ئەو کاتەی لەگەڵمدای جەستەتت لە یاد بچێتەوە غەریزەکانت وەک دایکێک فەرامۆش بکەیت من دەمێکە لەگەڵ سروشتی خۆما جەنگ دەکەم دەمێکە لەگەڵ غەریزەکانما خەریکی سوڵحم من دەمەوێت لەگەڵیاندا ڕێککەوم لەسەر ئەوەی ئەو کاتانەی لەگەڵ تۆدام یەخەم نەگرن، لێم گەڕێن بگەم بەو ئارامیەی کە لە دڵی تۆوە دەگاتە ناو دڵم. من چیم دەوێ لە تۆ؟ من چیم دەوێ لە تۆ؟ من دەمەوێت لەو دیوی نیعمەتە قەدەغەکراوەکانەوە بکەوینە ناو ئەو نیعمەتەوە کە نە حەرامە نە حەڵاڵ. من دەمەوێت بە ژیانێ لەگەڵتا بژیم هیچ شەریعەتێک توانای ئەوەی نەبێ دەستوور بۆ حەرام و حەڵاڵکردنی داڕێژێ، هیچ غەریزەیەک تێکەڵ بە خۆشیەکانی نەبێ، عورفی هیچ خێڵێک نەیگرێتەوە. من چیم دەوێ لە تۆ؟ من چیم دەوێ لە تۆ؟ جگە لەوەی کە من ناوم ناوە عشق. من چیم دەوێ لە تۆ؟ جگە لە ئارامییەکی هەمیشەیی. سپاس.